ایرقا و خانه کلتوری نازدار حیرانه. موزیک و تابلو، شیفت و شیواز و دیزاین و نقشکی کردواریانه. لباره آمانج و پلانی داهاتوی قاوخانکا خاوانکی وهاب و دنگی امریکا ددوید. او کسانی دین ایره خلکانه کنکایا پیوستن با بشه لمعریفه یا بشه لخوندواران بشه لو دنیایی که دنیای بلین روشن بیری پیدالن البته خلکی آسایش دی بلام او خلکانی زورتر دیت ایره اما آمانج مانه یا حزدکین بین ایره اوانن که پوینتی چانه لدنیای معریفه ایمه دا لم شونه یا کبونو چالاشی هنری ناو بناو سازدکین آمانج مانه لدواتر ایش دا لآیندی شا چالاشی گورتر یا سیمینار کبونو کورو چالاشی زور گور ساز دایلره تاسو وی کړو مان چې کور چالاکی او دانشتنو کور شعری او مناسبات ما رخصت ولا آینده ما نه چالاکی بر فراوان تر بکین هولی زیاتر بدین به وکه او خلک خو نواری ک دور به دوری ک ناس نه یا یا خود یک چا نبینی ولې ر بتوانین یک ببینن اما چالاکی کان من بم زنجیرانه د سپیکر دوا ل آینده ک بتوانین کتاب چاپ کین بتوانین کور ساس کین بتوانین کاری او ک پیوسته به معرفه او به خو نواری او پیوسته به خلشی نخبه او اما لم شو هنرمندانی شێوەکاریش تابلو جورا و جورەکانیان لە نازدار حیران نمایش دەکەن و نووسەرانیش دەنگ کتێبیان هێناوە تا بە خەڵکی ئاشنا بکەن. تەجروبەی نازدار حیران تەجروبەیەکی نوێ بوو بتوانی قاوەخانەیەک بەو ستافە کە ئیش لێ دەکەن یان بەو خوێنەر و نووسەر و ڕۆشەمیرانی کە دێنێ ئێرە ئەو خوێنەرانە تەجروبەیەکی نوێ بوو. شوێنێکە ئینسان لێی ئارامە، لێی ئاسودەیە. من دەتوانم بۆ من بڵێم ماڵی نازدار حیران ماڵی دووەمە. ئەگەر جاران چوو ئەمە شوێنێکی ڕۆشەمیری یان کلتوری ئەوەن تێدا ئاسودە و ئارامە، بەس دەتوانم لێرە بەس حات دانیشم قسە بکەم بخوێنمەوە حتا کۆڕ بکەین. بۆ ئێمە هەولێر زەرور بوو. هیوادارم چەندین شوێنی تریش تەقلیدی نازدار حیران بکەن بتوان بنکەی ڕۆشنبیری و ڕووناکبیری ئەوها لە هەولێر دروست بکەن. بەگشتی نازدار حیران لە ئێستادا ناوەندێکی معرفیە و کەسانی نوخبە و خەڵکی تر بە یەک ئاشنا دەبن و سوودیان بۆ یەکتر دەبێت. وەک سەرپەرشتیار و خاوەنەکەی باسیان لێوە کردو هەروەها ژنانیش ڕوو لە نازدار حیران دەکەن بۆ کار و خوێندنەوە و چالاکیە جۆرە و جۆرەکانیان. دەتوان هاوشێوەکانی خۆمان لێرە ببینینەوە. مەسەلەن شوێنی مسەقەفین و چالاکوان و ئەوانە دەتوانین کە دێ ئێرە هاوشێوەکانی خۆت دەبینیەوە یان هاوبیرەکانی خۆت دەبینیەوە، هاوکارەکانی خۆت دەبینیەوە. بۆ هێ زەرورە کە دامەزراوەیان شوێنی دانیشتنی و یان سەنتەری وە بە شێوەی زیادیە و بە ژمارەی زیاتر هەبن. بۆی هەم خەڵک بەبیری بێتەوە کە مەمثلەن ئێستا تۆ لێرە دادەنیشی بەس قاوە ناخۆ دەتوانی کتێب بخوێنی و مەکتەبی لێ مەمثلەن خەڵکی وەکو خۆت دەبینی مناقەشا دروست دەبی گفتوگۆی تایبەت بەو بوارەی کە تۆ کاری تێدا دەکەی دروست دەبی. ڕۆژانە بەدەیان ڕۆشنبیر و نووسەر و ڕۆژنامەوان و شاعیر و کاربەدەست و توێژی جیاجیا ڕوو لە نازدار حیران دەکەن بە مەبەستی جیاجیا و کۆڕ و کۆبوونەوە و کات بەسەربردن و خوێندنەوە و جۆرەها چاڵەکی ڕۆشنبیری گشتی. ئەحمەد زێباری، دەنگی ئەمریکا، هەولێر.